ماوەی زیاتر لە 3 ساڵە. پرۆژەی جوودساییدکردنی هەردوو دەروازەی شارەدەی پێبازی سەر بە شارۆچکەی کەلاری ناوەندی داری گەرمیان تەواو نەبووە. بە گوتەی ڕۆژنامەنووسان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی، تەواونەکردنی پرۆژەی جوودساییدکردنی هەردوو دەروازەی شارەدەییەکەیان دیمەنێکی ناشرینی بە ناوچەکەیان بەخشیوە. دیارەمە خزمەتگوزاریەکی سەرەتاییە. دەبوو ساڵانی پێشتر، چەندین ساڵ پێش ئێستا ئەمە تەواو کرایە، بەڵام لە ئێستادا نیوەی ئەم جوودساییدە تەواو کراوە. لەگەڵەوەشدا ئەوانەی ئێمە ئاگاداریین تا ئێستاش گرفتی تێدایەوە ئەو بەڵێندەرەی کە ئەم پرۆژەیە تەواو کروە تا ئێستا پارەکەی بۆ خەرج نەکراوە. وە قۆناغی دووەمیشی دەرچوونە لە باوەنوور و گەڕەکی ئەحمەد قادر، تا ئێستا ئەویش نەچۆتە بواری جێبەجێکردنەوە و پرۆژەکە لە نیوەیدا وەک دەبینن خۆتان وەستاوە. ئەمەش گرفتی نەکەر بۆ ڕێگاوبان دروستکرۆ، بەڵکو سیمایەکی جوانیش نییە لە ناو ناحەکەدا. نیگەرانێکی زۆرم، چونکە هەر کەسێک کە بێ من برادر و خزم و دۆستم هێڵم وەرە بۆ باوەنوور داخلە بێ، وازانێ باوەنوور شوێنێکی زۆر زۆر خۆشە. کەسی لەگەڵ داخل بوون یا یعنی هەڵێ ئەوە چیە؟ خۆ مەنزەری لادەیەکیشی نییە. هەر لەگەڵ داخل بوونی ئەو جادە هەیە کە بەڕاستی مەنزەرێکی زۆر زۆر ناشرینە. دوو مەتری کرۆ دووسایە دەگەر دەوڵەمەنێک تووڕە بێکا دووسایە دە دوو مەتر بۆ حکوومەت چی یانی شتێکی وا. سەرۆکی شارەوانی پێباز باس لەوە دەکا کە ئەو پرۆژەیە تەنیا لە 120 کارەکانی تەواو بوو بە هۆکاری قەیرانی داراییەوە. لە 180 کارەکانی وەکو خۆی ماوەتەوە و کاری تێدا ناکرێت. ماوەی جێگەی ئەسەفە بۆ ئێمە دووسایدی ناو خودی ناحی باوەنوور قۆناغیەکەمان تەواو بووە، بەڵام قۆناغی دوو بە هۆی قەیرانی داراییەوە دوا کەوتە و تەنها 120 ئەنجام دراوە. 180 ماوە بەهۆی ئەم قەیرانی داراییەوە نەمانتوانی تەواویکە. شارەدەی پێباز بە یەکێک لە کۆنترین شارەدەیەکانی سنووری داری گەرمیان دێتە ژمارو و لە ساڵی 1937ەوە کراوە بە شارەدێ، بەڵام بە هۆکاریەوەی کە بە گوێرەی پێویستە لایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە ئاوری لێ نادرێتەوە، ئەو شارەدێیە لە گوندێکی زۆر گەورە دەچێت. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.